ڕەنگیان عەبدوڵڵا ئەندامانی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان و وەسفی بە نیوەیس لە پرسراوی مەکتەبی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان لە سنوری داخوخ سەردانی خانەوادەی و شەهیدانیان کرد کە لە شەڕی دژبای تێرۆریستانی داعش شەهید بوون. لە بەرامبەردا کەسوکاری سەربەرزی شەهیدان بەڵێنی بەردەوامبوونیان لەسەر ڕێبازە پیرۆزەکەی شەهیدەکانیان دووپات کردەوە و ئامادەی خۆشیان بۆ گیان فیدایی لە پێناو خاکی کوردستان دەربڕی. بەمەبەستی هاوکاری کردن و بە ئاگابوون لە بار و گوزەرانی کەسوکاری شەهیدانی دەستی تاخمی داعش، هەر یەک لە ڕێبوارتە هاوڕەنگین عەبدوڵڵا ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەسەر لیستی سەوز و وەسفی بەنی وەیس لە پرسراوی مەکتەبی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی خانەوادەی ئەو شەهیدانیان کرد و لە وتەکانیاندا ڕۆڵی قارەمانانەی پێشمەرگەکانیان لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش بەرز نرخاند. هاوکات بڕێک هاوکاریان پێشکەش بەو خانەوادانە کرد. لەگەڵ هەڤاڵانمان و مەکتەبی شەهیدانی هێشتی نیشتمانی کوردستان بەڕێز وەسفیخان هاتوین سەردانی کەسوکاری سەربەرزی شەهیدان بکەین لە دەڤەری داقوق و هەفتەغار و دێهەکانی دێهاتەکانی دەوروبەری ئەم سنوورە. بە شانازیەوە ئەڵێین ئێمە سەربەرزین بە خوێنی شەهیدەکانمان بە ئازایەتی و قارەمانەتی هێزی پێشمەرگی کوردستان و بەڵێن شتە دووپاتەکەینەوە چی لە ئەستۆمان بێت لە پەرلەمانی عێراق لە پرۆژە یاساکان خزمەت بە کەسوکاری شەهید بکات درێغی نەکەین جێی تیا بکەینەوە بۆ ئەوەی ئایندەیەکی گەش بۆ کەسوکاری سەربەرزی شەهیدان بێتە دی. لە خزمەتی کەسوکاری سەربەرزی شەهیدانی دەستی تیرۆر لە ناوچەی داقوق و دەوروبەری بووین بە ئەرکی خۆمان زانی وەکو نوێنەرانی یەکێتی لە مەکتەبی شەهیدان و هەروەها لە وەحدە ئیداریەکان لە کۆمیتە هەروەها لە ئەنجومەنی نوێنەران بە تیمێکی هاوبەش سەردانی ئەم خانەوادە سەربەرزانەمان کردووە تا پێیان ڕابگەینین کە ئێمە لە هەموو ئۆرگانەکان و لە هەر جێگە و مەکانێک بین ئێمە هاوخەم و هاوسۆزین لەگەڵتانە و خوێنی ڕۆڵەکانی ئێوە بە هەدەر ناچێت لە سای خوێنی ڕۆڵەکانی ئێوەدا ئەم کوردستانە ئاوەدانە ئەم خاکە سەربەرزە و شەرفمەندە تاکو ئێستا کاتی ڕۆڵەکانی ئێوە ڕۆیان لە سەنگەرەکان کرد هەموو جوانی و خۆشیەکانی ژیانیان وەلانە بۆیە جێگەی خۆیەتی ئێمەی بەرپرسان لە هەر پێگێک بە گوێرەی شوێنەکەی خۆمان ئاور لە خێزانەکانیان بدەینەوە و جێگەی خۆیەتی لێرەوە داوە لە حکومەت بکەین کە بە کاری خۆی هەستێ و ژیان و گوزەرانی ئەو خێزانانی کە لە دوای شەهیدەکان بەجێ ماون ژیانێکی شایستە بژین کەم کوڕیان نەبێ. ئەم شەهیدەیە کە ڕۆیشتووە گیانی خۆی بەخشیە بۆ کورد و کوردستان و بۆ جەلەولە سەری ڕۆزی نەوازشی بۆ دانوێن. ئەمە مناڵەکانیاتە پێوستە لەسەر شانی هەر یەکێک لە ئێمە ئاوڕ لە مناڵەکانی بداتەوە لە ژیان و گوزەرانیان بۆ ئەوەی ڕۆژی لە ڕۆژان ئەمانەشە شوێنی باوکیان بگرن، درێژە بە خەباتی باوکیان بدەن و پاشە ڕۆژی خۆیان بدین. پێویستە لایەنی پەیوەندیدار ئاوڕیان لێ بداتەوە و ژیان و گوزەرانیان خۆش بکاتەوە. دووبارە سەری ڕێز و نەوازیشیان بۆ دانوێنم. لە بەرامبەردا کەسوکاری سەربەرزی شەهیدان وەرای دەستخۆشی کردنیان لەو جۆرە بەسەرکردنەوانەدا، هاوکات بەڵێنی ئەوەیاندا کە بەردەوام بن لەسەر ڕێبازە پیرۆزەکەی شەهیدەکانیان و تاکو هیچ مەترسیەک لەسەر خاکەکەیان نەمێنێت. لە کاتێکی مناسبەیە و هاتن سەرێمە دەن هەر کاتێک ئێوە بێن ئێمە لە خزمەتی ئێوەیە سەربەرزی ئێمە بە شەهیدەکانمانەوە لە هەموو کاتێکدا ئەوان لە پێناوی ئەم خاکە و ئەم ملەتە و ئەم خاکی کوردستانە خۆیان ئین کرد بۆ هەموو کوردستان. اما سربرزين بهاموش بهامو كاتيك هو نوكو براي شيء نقيب صباح ان شاء الله قطر يبازي كاك الصباح برنادين ويوادارين كردستان سركوتو نوكو باوكي شهيد دەست خۆشی تالیە کەم بەسەردا حقیقەتەن سەر بەرسان کردین. ئێمەش بە شەهیدەکەمانەوە سەربەزین ئەبێ کوردستان بپارێزین بە یان و بە ڕوح و بە ماڵیش. ئەر هەروە بووە و ئەبێ ئەم خاکە ئەگەر بە خوێنی شەهید ئاودراوە ئەبێ بە خوێنی شەهید چابدا تا بە ئامانجی خۆمان ئەگەین. هێزەکانی پێشمەرگە لە پێناو ئازادی کوردستان و بەرقەرارببوونی ئەمن و ئاسااییش جانی خۆیان دەکەنە فیدای خاک و نیشتیمان، هەروە کەسوکاری شەهیدان ئاماژەیان بۆ کرد. ئەوان شانازی بە شەهیدەکانیانەوە ئەکەن. پەرلەمانتارانیش بەڵێنیان دووپات کردەوە کە درێغی نەکەن لە هاوکاریکردنی خانەوادەی شەهیدان تا ڕادەیەکیش بتوانین کەمێک لە ئازار و خەمەکانیان کەم بکەنەوە. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. زەباری وەرمینداری گشتی هێزەکانی پێشمەرگە